بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە وعلی آله وصحبه ومن والاه اما بعد. بەڕێزان مامۆستایان خۆشەویستان، ئێمە بڵێن لەم دەرسە بە پشتیوانی خوای گەورە بابەتێکی نوێ دەست پێ دەکەین و گومانێکی نوێ لەسەر فەرموودەی پێغەمبەر درود خوای لەسەر بی، لەسەر سوننە، ئەویش کە بریتییە لە بابەتی پاراستنی سوننەت، کە ئەو گومانەی دەخرێتە سەری کە خوای گەورە تەنیا وەعدی پاراستنی قورئانی داوە و تەنیا خوای گەورە قورئانی پاراستووە، بۆیە سوننەتی پێغەمبەر درودی خوای لەسەر بی پارێزراو نەبووە، کەواتە یعنی لەناو چووە یان بڵێن تێکەڵ بووە صحیح و ضعیف، و ئەمە ناکرێت پشت پێ ببەستین، لەبەرەوە کە دەڵێن ئەگە بێت و سنت وەکو دین مامەڵەی لەگەل بکرابوو، وەکو وەحی، وەکو تەشریع دەبوا بوو خوای گەورە بڵێن تەکەفولی حفظی سنەش بکە لە پاڵ قورئان، نەک تەنیا یعنی وەعدی پاراستنی قورئانی بدە. طبعا ئەمە بڵێ ناوەڕوکی گومانەکەیە کە ئەمە قسەی ئەوانە کە دەڵێن خوای گەورە بە هیچ شێوازێک وەعدی پاراستنی سنەی نەداوە، تەنیا وەعدی پاراستنی قورئانی داوە، و ئەمەش بەڵگەیە لەسەر ئەوە کە تەنیا قورئان حجەیە، تەنیا قورئان کیفایەتە و دینە و وەحیە و تەشریعە، و سنت سەرچاوەی شەریعەت نییە و وەکو دین نابی مامەڵەی لەگەل بکرێ. لەبەرەوە ئەگەر ئەویش دین بوو مەفروزە بوو خوای گەورە سوننەشی بپاراستبوو نەک تەنیا قورئان. ئەمە بڵێن ناوەڕوکی گومانەکەیە. بەڵگە تەبعەن یەک بەڵگە باسەکەن، ئەویش بڵێن ئایەتی نووی سوورەتی حجر کە خوای گەورە دەفەرمێ ئینا نحن نزلنا الذکر وإنا له لحافظون. طبعا کە ئەم ئاەتە ئەوان استیشادی پێ دەکەن، دەڵێن ئەم ئاەتە بەڵگەیە لەسەر ئەوە کە خوای گەورە خۆی دەفەرمی ئێمە کە ذکرمان دابەزاندیە، کە ئەوان تەفسیری ذکرەکەن لێرە بە قورئان، کە دەڵێن ذکر مەبەستی پێ قورئانە، و خوای گەورە دەفەرمی ئێمە قورئانمان دابەزاندیە و هەر ئێمە قورئان دەپارێزین، یان بڵێن ئێمە قورئانیش دەپارێزین کە دوای دابەزینی قورئان، کە هیچ باسی سوننە نەکراوە، کەواتە ئەمە بەڵگەیە لەسەرەوە کە سوننە پارێزراو نەبووە. ئەوجا دەڵێن لە ئاەتەکە حەسریشی تێدا هەیە، حەسری تێدا هەیە. طبعا دەڵێن لە زمانی عەرەبی کاتی کە جار و مەجرور پێش دەکەوی، مثلا خوای گەورە فەرمووی ئینا نحن نزلنا الذکر وإنا له لحافظون، نەیفەرموو وإنا لحافظون له. یعنی طبعا ئەمە قسەی ئەوانە، دەڵێن ئەگە بێت و ئاەتەکە بەم شێوەیە بی ئینا نحن نزلنا الذکر وإنا لحافظون له، کە ئەسڵەن ئاەتەکە بڵێن تەسەلسولەکە مەفروزەوە ئەوها بی، بەڵام خوای گەورە کە جار و مەجرورەکەی پێشخست، یعنی ئەمە دەلالەتی حەسرە، یعنی ئەمە کەواتە تەنیا خوای گەورە وەعدی پاراستنی قورئانی داوە. طبعا دوای دێنە سەر ڕەدی ئەم قسەیەشی، ئایا مەسەلەن ئەمە دەلالەتی حەسرە یان ئەمە چ جۆرەکە لە جۆرەکانی حەسر، ئایا فعلا مەبەستی ئاەتەکە ئەمە دەگەینی؟ ئەگەر طبعا لە حالەتێک ئێمە تەفسیری ذکریش بە قورئان بکەین ئایا ئەم معنایە تەواوە؟ دێنە سەر ئەم بابەتە. بەڵام ئەمە وەکو گوتم ناوەڕوکی گومانەکە ئەوەیە و بەڵگەکانیشی هەر ئەم ئاەتە دەکەن بە بەڵگە. بۆیە طبعا وە نەتیجەش وازحە، ئامانجی پشت ئەم گومانە هەدەف و غایە ئەوەیە کە ئەوان بڵێن بگەنە ئەنجامە کە بەو بیانووە کۆی گشتی سنەتی پێغەمبەر درود خوای لەسەر بی بەلا بنێن و ئینکاری حجیەتی سنە بکرێت، بەڵگەیەتی سنە و پێگە و پلەی سنە و ڕەتکردنەوەی کۆی گشتی سنەت بە حجەتی ئەوەی کە سنە لەناو چووە و نەماوە و خوای گەورە نەیپاراستووە، تەنیا قورئانی پاراستووە. ئەمە هەدەف و غایە و ئامانجی پشت گومانەکە ئەوەیە، تەعندان لە سنەتی پێغەمبەر صلی الله علیه و سلم و ڕەتکردنەوەی بەڵگەیەتی سنەت و فەرموودەکان. بۆیە ئێمە ئەگە بمانەوێت بڵێن بە شێوازێکی زانستی ڕەدی ئەو گومانە بدەینەوە، طبعا ئێمە وەکو بڵێن لە بڵێن بەرنامەکان و دەرسەکانی پێشتریش لە گومانەکانی تریش ئێمە بە چەند خاڵێکی گرنگی سەرەکی باسەکەین. و لە چەند ڕوویەکەوە مەسەن ئێمە دەتوانین بڵێین قسە لەسەر ئەم بابەتە بکەین. یەکەم خاڵی یەکەم ئەوەیە کە ئێمە دێنە طبعا حتمما تەرکیزمان هەمووی لەسەر چ دەبی؟ لەسەر خودی ئاەتەکە دەبی، چونکە بەڵگەی ئەوان، بەڵگەی تاکە بەڵگەی ئەوان ئەم ئاەتەیە. بۆی ئێمە طبعا دەبی هەموو تەرکیزمان لەسەر خودی ئاەتەکە بی. کە دێنە سەر ئاەتەکە، جارێک پێش هەموو شتێک خوای گەورە لێرە فەرمووی إنا نحن نزلنا الذكر، نەیفەرموو إنا نحن نزلنا القرآن. ئەم خاڵە دەبی جارێک ڕوون بکرێتەوە. طبعا دوای دێینە سەر ئەم بابەتەی کە ئەگەر گریمان بڵین تەفسیری ذکر بە قورئانیش بی هەر ئەو مەعنایە ناگەینێ، بەڵام جارێک بە بینە سەر خودی وشەی ذکر، یعنی کە لە ئاەتەکە خوای گەورە وشەی قورئانی بەکار نەهیناوە، وشەی ذکری بەکارهیناوە، فەرمووی إنا نحن نزلنا الذكر. لێرەش ئێمە هەر وشەیەک لە قورئان طبعا ئێمە دەبی بزانین ئایا معنای ئەم وشەیە چییە، ئایا ئەم وشەیە چەند معنای هەیە. مەسەلەن ئایا زانایان چیان فەرمووە، ئایا ئەهلی تەفسیر و مفەسرین چ تەفسیرێکیان کردووە بۆ ئەم ئاەتە، بۆ ئەم وشەیە. بۆیە لێرە ئێمە دەڵێن یەکەم خاڵ کە وەکو بڵێن حەسر کراوە کە لە قورئانی پیروز لە 52 جێ، لە 52 شوێن وشەی ذکر هاتووە. ئەمە وەکو وشەی ذکر طبعا لمعجم مفهرست لألفاظ القرآن الكريم محمد فؤاد عبد الباقي لەوێ کە باسەکە دەڵێ وشەی ذکر لە 52 جێ لە قورآن هاتووە. لەو 52 جێیە بە هەمووی بە یەک مەعنا هاتووە، هەمووی بە یەک مەعنا و بە قورآن نەخێر، بە کۆمەڵە مەعانی جیاواز هاتووە لەو 52 جێیە. یعنی بەڵێ لە هەندێک جێ سیاقی ئاەتەکە ئەوە دەخوازیت کە ذکر بە مەبەستی قورآن بی، معنای قورآن بی لە هەندێک جێ، بەڵام لە هەندێک جێتر بە معنای پەیام هاتووە، ڕیسالە و بە معنای شەریعە. کەواتە شەریعە ئەگەر بە معنای شەریعە بی یان ڕیسالە بی، پەیام بی، ئەو کاتە تۆ بۆت نییە حەسری بکەی بە قورئان. کە گوتمان شەریعە، شەریعە قورئان و سوننەت دەگرتەوە. کە گوتمان ڕیسالە، دین، شەریعە قورئان و سوننەت دەگرتەوە. لە هەندێک جێ بە معنای حفظ هاتووە، ذکر بە معنای حفظ هاتووە کە هیچ پەیوەندی بە قورئان و سوننەتەوە بەو مەوزوعەوە هەر نییە. لە هەندێک جێ بە معنای تەذکیرە وەبیرهینانەوە هاتووە. لە هەندێک جێ بە معنای شەڕەف و بڵێن پێگە و ئەوە هاتووە. لە هەندێک جێ بە معنای عیبادەت هاتووە، عیبادەت. کەواتە لە هەر جێیەک معنایەکی تایبەتی خۆی هەیە. لە بڵێن فەیروز ئابادی لە تەفسیری ئەم ئایەتە لە کتابی بصائر التمییز فی لطائف الکتاب العزیز دەفەرمێت خوای گەورە لە قورئانی پیروز یعنی نزیکەی 20 معنای جیاواز لە بۆ وشەی ذکر هاتووە، یعنی کە ئەو باسی معنا و واتای ذکرە کە لە قورئانی پیروز لەو 52 جێیە دەفەرمێت تقریبا لە حدودی 20 معنای جیاواز. ئێستا ئەوانە هەندێکمان باس کرد، ئەوانە هەندێکیانن، بەڵکو بە معنای تریش هاتووە. دەفەرمێت یەک لە معناکان بە معنای پەیامی پێغەمبەر درود خوای لەسەر بی، یعنی وشەی ذکر بە معنای پەیامی پێغەمبەر. طبعا ئەگەر ئێمە بە معنای پەیامی پێغەمبەریش تەفسیر بکەین ئەو کاتە قورئانیش دەگرتەوە و سنەش دەگرتەوە. ئەمە وەکو گوتمان جارێک ئەمە وشەی ذکر. ئێمە خاڵێکی تر ئەویش ئێمە ئەگەر گریمانە با بڵێن ئەم ئاەتە باسی قورئانەکە و حەسریشی تێدایە و ئەم ئاەتە تەنیا باسی حفزی چ دەکە؟ حفزی قورئانەکە. ئایا ئێمە تەنیا ئەم ئاەتەمان هەیە لە قورئان؟ ئایا تەنیا ئەم بەڵگەمان هەیە لەسەر حفزی قورئان و حفزی دین بە شێوازی گشتی، یان ئاەتی تریشمان هەیە؟ نەخێر، ئاەتی تریشمان هەیە. بۆ نمونە لێرە کە یەک لەو ئاەتانە کە باشە ئەتوت ئەدی ئەم ئاەتە چۆن تەفسیرەکەی کە خوای گەورە دەفەرمی چی؟ طبعا لە دوو جێ هاتووە ئاەتەکە. خوای گەورە دەفەرمی یوریدون ان یطفئوا نور الله بأفواههم، لە ئاەتەکە هاتووە ويأبى الله إلا أن يتم نوره، لە ئاەتێکی تر یوریدون أن يطفئوا نور الله بأفواههم والله متم نوره ولو كره الكافرون. موضعی شاهد لەم ئاەتە بەڕێزان استدلال بەو ئاەتە لەسەر حفظی دین، نەک حفظی قورئان بە تەنیا یان سوننە، نە بە گشتی. خوای گەورە لێرە باسی بێبڕوایان و کافرانەکە کە ئەوان شەو و ڕۆژ خەریکن هەوڵەدەن کە. بڵێن دژایەتی ئاینی پیروزی ئیسلام بکەن و و ئیسلام لەناو ببەن کە دەفەرمێت یوریدون لیطفئوا نور الله دەفەرمێت ئەوان دەیانەوێت ڕووناکی خوا بکوژینەوە. طبعا مەبەستی پێ چییە؟ مەبەستی پێ لەناوبردنی دینە، باسی دینی خوایە لێرە. باشە، لێرە خوای گەورە باسی نور الله، نور الله. باشە، لەوێ ئەگەر گوتمان ذکر قورآانە و حەسریشی تێدا و تەنیا باسی قورآانە، باشە، لێرە خوای گەورە دەفەرمی ئەوان دەیانەوێت ڕووناکی خوا بکوژینەوە، کە ئەمە زۆر بڵێن گشتگیرتر و واسعترە معناکەی، کە باسی شریعەتی خوا، باسی پەیامی خوا، باسی دینی خوا دەکە، ئەویش کە طبعا قورآانە و سنەتیش دەگرتەوە. ئەوە دوای خوای گەورە فەرمووی والله متم نوره، لە ئاەتەکەی تر ويأبى الله، يعني يرفض الله إلا أن يتم نوره. إلا خوای گەورە وەعدی داوە کە ئەم دینەی کە ڕووناکی خوایە، ئەم ئاینە، ئەم شەریعەتە، کە چ بکە؟ بپارێزی. والله متم نوره. کەواتە لێرە باسی حەفزە یانە؟ باسی حەفزە. بێبڕوایان، دژمنانی ئیسلام، کافران لە سەردەمی پێغەمبەرەوە صلی الله علیه وسلم نەوەستان، هەتا ئێستاش و هەتا ڕۆژی قیامەت هەر بەردەوامن لە پیلانگێڕی و لە هەوڵدان و لە دژایەتیکردن و بۆ ئەوەی کە ئیسلام نەهێلن، بۆ ئەوەی لە ناوی ببەن، بۆ ئەوەی ڕووناکی خوا بکوژینەوە کە بریتە لە دینی خوا، شریعەتی خوا، ئەویش کە قورآن و سنەتە. بەڵام خوای گەورە فەرمووی ويأبى الله والله متم نوره. کەواتە لەم ئاەتە خوا وعدی داوە یان نەکە دەپارێزی ئاینەکە؟ ئەوان هەرچ بکەن ناتوانن ئیسلام لەناو ببەن. بۆ؟ لەبەرەوە خوا وعدی داوە بپارێزی ئیسلام، بپارێزی دین، بپارێزی شریعەت، بپارێزی، کە ئەویش بریتە لە قورآن و لە سنە. کەواتە لێرە ئێمە دەتوانین بڵێن ئەم ڕەدە ئەگەر گریمانە گوتمان ذکریش قورآن بی لەو لە ئاەتی سوورەتی حجر، ئەگەر بڵێن مەبەستی پێ تەنیا حفظی قورآانە و حەسریشی تێدایە، ئێ باشە، ئەدی ئەم ئاەتە ئەتو چۆن تەفسیرەکەی بۆمان؟ ئەدی چۆن لێ تێدەگەی؟ ئەدی ئەم ئاەتە باسی حفظی دین ناکە، باسی حفظی کە ئەوی سوورەتی حجری شار باسی حفظی دینە. وەکو گوتمان ئەو معنای کە گونجاوە، ئەو معنای کە گونجاوە لە بوو سیاقی ئاەتەکان و ئەوە کە مەبەستی پێ تەنیا قورآانیە، مەبەستی پێ إنا نحن نزلنا الذكر، يعني إنا نحن نزلنا الدين، إنا نحن نزلنا الشريعة، إنا نحن نزلنا الوحي وإنا له لحافظون. يعني کەواتە ذکر بە معنى ئەوە زیاتر بڵین گونجاوترە. بۆیە لێرە یعنی حقت من ئەوەی کە بینیم زیاتر لێرە ئەبن حەزم ڕەحمەتی خوای لێبی کە زۆر زۆر بە وردی و بە جوانی باسی ئەم ئاەتە و کە تەفسیری ئەم ئاەتە دەکە، کە طبعا ئەمە بڵێن قسەکەمان هەموو نەقل کردووە، بەڵام لەبەرەوە درێژە ئەمە هەمووی ناخوینەوە، چەند بڵێن شوێنێکی بڵێن تەرکیزی لەسەرەکەین، کە دەفەرمێت ولا خلاف بين أحد من أهل اللغة والشريعة. بزانە، یعنی زانایانی زمانەوانی و زانایانی ئەهلی شەریعە و فقهاء و مفسرین، دەڵێ هیچ خلافێک نییە لە نێوان ئەوان في أن كل وحي، كل وحي يعني بعام وحي، سواء كان وحي متلو أو غير متلو، وحي قرآن بي یان سنة بي، في أن كل وحي نزل من عند الله عز وجل فهو ذكر منزل أو ذكرى، يعني ئیتر قرآن بي یان سنة بي ذكرى، فهو ذكر منزل. فالوحي كله، وحي بە شێوازێکی گشتی، چ قورآن بی چ سنة بی، محفوظ بحفظ الله عز وجل له بيقين، وكل ما تكفل الله بحفظه، هەر شتەکە خوای گەورە وعدی دابیت بپارێزی، فمضمون، گرێنتی دراوە تەواو، ألا يضيع منه، یعنی ئەوە گرێنتی کراوە کە بە هیچ شێوازێک هیچ شتێک بەزر نابی، لە ناو ناچی، مادەم خوای گەورە وعدی پاراستنی داوە، وأن لا يحرف منه شيء أبدا تحريفا لا يأتي البيان ببطلانه. بە هیچ شێوازە کەس ناتوانانی گۆڕانکاری و تەحریف و بڵێن زیاد و کەمەش تێدا بکە. بۆیە طبعا دوای دین لە ئەخیری دەفەرمی چی؟ ابن حزم دەفەرمێت هذه دعوى كاذبة. طبعا هەر ڕێک ڕێک ڕەدی ئەو کەسانە دەدێتەوە کە. ئەو قسەیە دەڵێن کە دەڵێن ئەم ئایەتە انا نحن نزلنا الذکر تایبەتە بە قورئان و تەنیا باسی حفظی قورئانەکە دەفەرمێ چی هذه دعوى كاذبة مجردة من البيان من البرهان دەفەرمێت ئەمە قسەیەکی باتڵە و درووە و ئەسڵ و ئەساسێکی بۆ نییە و هیچ بەڵگەیەکیشی لەسەر نییە وتخصیص للذکر بلا دلیل. دەفەرمێت ئەمە تایبەت کردنی وشەی ذکر لە ئایەتی انا نحن نزلنا الذکر یعنی بە بەوەی کە تەنیا ئەمە قورئانە ئەمە تەخسیسەکە بەبێ بەڵگە. خۆ بەڕێزان ئەمە بابەتێکی ئوسوڵیە یعنی هەر بابەتەک کە بە گشتگیری بە عام هاتبی ئەگەر تەخسیس نەکرابی ئەگەر موخەسیسەک نەبی ئەگەر بەڵگەیەک نەبی لەسەر ئەوە کە مەبەستی ئەم ئەم ئایەتە ئەم دەقە گشتی نییە مەبەستەکە تایبەتە چۆن دەکرێت تۆ لە خۆتەوە یعنی بەبێ بەڵگە لە خۆتەوە بڵێ ئەمە تایبەتە بە قورآن کەوارە بەڵگەت چییە لەسەری کە دوای ئێمە دێنە سەر کە دێنە سەر بەڵگەی عەقلی ئەو کاتە زۆر بە وازحی دەرەکەوی کە نەخێر ئەم ئایەتە بزات و ئەم ذکرە لەم سۆرەتە بڵێن هیچ بەڵگەیەکی لەسەر نییە کە تو تەخصیسی بکەی بە قورآن بەڵکو ذکر وەکو گوتمان بە مەعنا گشتیەکە بە مەعنای وەحی وەکو ابن حەزمیش لێرە تەفسیری کردووە بۆیە دەفەرمێت فالذکر فالذکر اسم اسم واقع على كل ما أنزل الله على نبيه صلى الله عليه وسلم من قرآن أو من سنة وحي يبين بها القرآن. وأيضا فإن الله عز وجل يقول وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. تا دوای بۆیە دەفەرمێت حتى دوای دەفەرمێت چی دەفەرمێت فإذا كان بيانه صلى الله عليه وسلم غير محفوظ ولا مضمون سلامته مما ليس منه فقد بطل الانتفاع بنص القرآن فبطلت أكثر الشرائع المفترضة علينا فيه. هەتا دوای یعنی لێرە بەڕێزان ئەمە دەتوانین بە شێوازێکی تر قسە لەسەر ئەم بابەتە بکەین ئەویش ئەگەر پرسیارێک بکەین پرسیارێک لەو جۆرە کەسانە بکەین بڵێن هەرێ ئێوە کە باسی حەفزی قورئانەکەن ئێوە کە باسی حەفزی قورئانەکەن خوای گەورە وەعدی داوە قورئان بپارێزی هەرێ خوای گەورە وەعدی داوە قورئان بپارێزی وەکو لەفظ تەنیا لەفزی قورئان وشەکان بپارێزی یان خوای گەورە کە وەعدی پاراستنی قورئانی داوە بە مەعناشەوە ئەمە ئەم پرسیارێکی مەشروعە ئێمە بوومان هەیە پرسیارێک ئاراستەی ئەو کەسانە بکەین حتما دوو وەڵام یعنی ئێمە بڵێن چاوەڕێی دوو وەڵامەکەین ئەگەر خۆ ئەگەر گریمانە وەڵامیان ئەوە بی خوای گەورە تەنیا وەعدی پاراستنی قورئانی داوە وەکو لەفظ وەکو ئەلفاز وەکو سورەتەکان وەکو وشەکان وەکو پیتەکان ئەگەر وەڵامیان ئەوە بی ئێمە دێن دەڵێن باشە چ سوودەک لەو حەفزە هەیە ئەگەر قورئان پارێزراوە بەس وەکو وەکو ئاەتەکان سوورەتەکان وشەکان پیتەکان لەفزەکان بۆ تەبەڕک ها بۆ پیرۆزی و بۆ ئەوە هەرێکەوەرە پێم بڵێ چ سوودێک لەو حەفزە هەیە یان هیچ قیمەتەک و سوودەکی نامینی لە بۆ ئەم پاراستنە ئەگەر ئێمە بڕوامان وابی کە قورئان تەنیا لەفزەکەی پارێزراوە معنایەکەی پارێزراو نییە کەواتە چ لەو قورئانە بکەم کە من لی تێنەگەم کە من معنایەکەی پارێزراو نەبی تەنیا لەفزەکەی پارێزراو وازحە یان نە؟ حتمما نابی وەڵامیان چ بی وەڵامیان ئەوە بی بڵێن کە حتمما کە لێ دەپرسی دەڵێ هەرێ خوای گەورە قورئانی پاراستووە تەنیا لەفظ یان بە مەعناش پاراستیت حتمما دەبی بڵێ چی یعنی وەڵامی معقول و منطقی و مقبول ئەوەیە کە بڵێ نەخێر خوای گەورە کە وەعدی داوە قورئانی بپارێزی بە مەعناشەوە وەعدی داوە نەک بەس لەفزەکەی مەعناکەشی پاراستووە بۆ ئەوەی ئێمە سوودی لێ وەربگرین بۆ ئەوەی ئیستیفادەی لێ بکەین بۆ ئەوەی جێبەجێی بکەین بۆ ئەوەی تەتبیقی بکەین بۆ ئەوەی بە کەڵکمان بێ من چی لەو قورئانەیەک بکەم تەنیا وشەکەی لەفزەکەی پارێزراوە بەڵام مەعناکەی ئەمە لێی تێنەگەم مەعناکەی پارێزراو نەبی کەواتە حتمما دەبی وەڵامە ڕاستەکە و لوجیک و منطقیەکە ئەوە بی کە نەخێر خوای گەورە وەعدی پاراستنی قورئانی داوە بە لەفز و بە مەعنا وازحە ئەو کاتە ئەمە دەیگرین پشت ملی دەگرین لەو کاتە دەڵێن باشە وەرە تو خۆت بە دەستی خۆت و تو اعترافەکەی کە خوای گەورە قورئانی پاراستیە بە مەعناشەوە هەرێ کاوەرە مەعنای قورئان لە چی وەرەگیرێ؟ سەرچاوەی تەفسیری قورئان لە دوای قورئان سوننەت نییە ئەدی سوننەتی پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەدی هەر بە نەصی ئەم قسەی خوای گەورە ئەم ئایەتەی کە ابن حەزمیش لێرە استشهاد پێ دەکا کە خوای گەورە دەفەرمی انا نحن وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم خۆ ئەم ذکرەی لەم ئایەتە بەڕێزان ئەم ذکرە لە سیاقی ئایەتەکە باسی چ دەکا؟ باسی قورئانە. خوای گەورە فەرمووی وأنزلنا إليك الذكر لێرە لێرە ذکرەکە معنای مەبەستی پێ قورآنە بوو لەبەرەوە خوا دەفەرمێت من قورآنم بۆ تو دابەزاند ئەی محەممەد صلی الله عليه وسلم بۆ ئەوەی کە تو هەڵسی بە ڕوونکردنەوە و شەرحکردن و شیکردنەوە و تەفسیرکردن و بڵێن جێبەجێکردنی قورآن. وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. کەواتە بەیانی قورئان بەیانی قورئان سنەیە یان یان نا؟ سنەیە وانە؟ کەواتە ئەگەر تو بڕوات وابی کە خوای گەورە قورئانی پاراستووە بە مەعناشەوە نەک بەس بە لەفظ کەواتە دەبی بڕوات ئەوەش بی کە خوای گەورە چییە؟ سنەشی پاراستووە. سوننەشی پاراستوە چونکە ئەگەر سوننە پارێزراو نەبی ئەمن مەعنای قورئان تێناگەم کەواتە ئەو وەختی خوای گەورە قورئانی نەپاراستوە کەواتە ئەم ئایەتە دەلالەتی ئەوە ناکە کە تەنیا خوای گەورە قورئانیش پاراستبی کەواتە ئەم دوو شتە بەڕێزان مقترنن متلازمن پەیوەستن بەیەکەوە بە یەکترەوە ممکن نییە ئەمە باسی لە ڕووی زانستیەوە کەن ممکن نییە کە تو بڕوات وابی کە خوای گەورە تەنیا قورآانی پاراستووە ئللا دەبی بڕوات وابی کە خوای گەورە سوننەشی پاراستووە و ئللا تو متناقضی لەگەڵ خۆت تو ڕاست ناکەی لەگەڵ خۆت تو یان مجرد قسەیەکە دەکەی ئیدعاکە و ئەسڵ و ئەساسی بووی نییە خوای گەورە قورآانیشی نەپاراستووە کە تو دەڵێ خوای گەورە قورآانی پاراستووە لابد منه ئللا دەبی بڕوات وابی کە خوای گەورە سوننەشی پاراستووە چونکە خوای گەورە قورآانی پاراستووە لەفظا و معنى نەک بەس چی؟ نەک بەس لەفزەن. بۆیە قاعیدەکمان هەیە قاعیدە کە دەڵێ حفظ المبين حفظ المبين مبين قرآنە حفظ المبين يستلزم منه حفظ المبين وحفظ البيان بەڕێزە ئەمە یعنی چی؟ حفظ المبین یەعنی قورئانە، هەر کاتە کە تو بڕوات وابی کە خوای گەورە قورئانی پاراستووە ئیلا دەبی بڕوات وابی کە خوای گەورە دوو شتێ تریشی پاراستووە لە پاڵ قورئانی پیروز ئەویش مبین کە خودی پێغەمبەرە صلی اللە علیە وسلم و بەیان کە سوننەتی پێغەمبەرە صلی اللە علیە وسلم یەعنی خوای گەورە هەتا هەتا قورئانەکەی پاراست بڵێن وەکو بڵێن ڕێی ڕێی پاراستنی قورئان بریتی بوو لە پاراستنی خودی پێغەمبەر صلی الله علیه وسلم و پاراستنی سوننەتەکەشی. یعنی خوای گەورە دەفەرمێت والله يعصمك من الناس بلغ ما أنزل إليك من ربك والله يعصمك من الناس. یعنی لە دوای ئەوەی کە خوای گەورە فەرمانەکە بە پێغەمبەر صلی الله علیه وسلم کە دەبی چ بکەی؟ دەبی تەبلیغی ئەم پەیامە بکەی و ئەم پەیامە بگەینی و ئەم دینە بگەینی و دوای فەرمووی والله یعصمک من الناس خوای گەورەش دەتپارێزی لە خەلکانە کە ئەگە بیانەوێت دژایەتیت بکەن یان بیانەوێت لەناو ببەن خوا دەتپارێزی. کەواتە خوای گەورە ئەگەر پێغەمبەری خۆی نەپاراستبوو قورئانیش پارێزراو نەدەبوو وانە؟ وە خوای گەورە ئەگەر سوننەتەکەشی نەپاراستبوو قورئانیش پارێزراو نەدەبوو. بۆیە ئەمە متلازمن هەیە دەڵێ حفظ المبین یستلزم یستلزم منه دوو شت حفظ المبین کە پێغەمبەر صلی الله علیه وسلم و حفظ البیان کە خودی سنەتی پێغەمبەر صلی الله علیه وسلم. کەواتە ئەمە دوو پەیوەستن پێکەوە بەستراون پێکەوە یعنی لە ڕووی زانستیەوە لە یەکتر جیا ناکرێنەوە مستحیلە تو بڕوات وابی قورآن پارێزراوە بەبێ سنە ئەتوو کەواتە لە قورآن تێنەگەیشتی وەکو گوتم ئەمە قورآنە ئەم ئاەتەش هەر قورآنە خوای گەورە دەفەرمی وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم. خوای گەورە قورآنی دابەزاندووە بۆ هەرێ باشە بۆچی لەوێ ذکر کە تو تەفسیرەکەی بە معنای قورآن ئێ لێرەش بە معنای قورآنە ذکر ئێ باشە لێرە خوا دەفەرمێت ئەو ذکرەمان بۆ تۆ دابەزاند بۆ ئەوەی کە تۆ هەستی ڕوونی بکەیەوە بۆ خەلک. ئێ باشە ئەگەر پێغەمبەر صلی اللە علیە وسلم طبعا حتما پێغەمبەری خوایە ئەم ئایەتەی جێبەجێ کردووە یان نا؟ بلغ الرسالە یان نا؟ ادى الامانە یان نا؟ بەڵێ. ئێ باشە تەبلیغی ڕیسالەی کردووە، ڕوونی کردەوە بۆ ئوممەتەکەی، بەیانی کردووە، بەڵام بەیانەکە نەماوە، بەیانەکە لەناو چووە، کەواتە دینەکە پارێزراوە؟ دینەکەش پارێزراو نییە، کەواتە قورئانەکەش پارێزراو نییە. بۆیە نابی بڵێ ئەم ئاەتە حەسری تێدا و تەنیا باسی، ئەگەر حەسریش تێدا باسی قورئانش بەڵگەی ترمان هەیە لە قورئان. باشە دوای دێنە سەر بابەتی حتا خودی حەسرەکە، یعنی مەسەن ئایا ئەمە یعنی ئەگەر حەسر بی ئایا هەموو حەسرەک ئەوەیە هەموو شتێ تر دەرەچی لەوێ؟ یعنی مەسەلەن بۆ نمونە من ئێستا بۆ نمونە منداڵێکم هەیە، ئەگەر بڵێم ئەم منداڵە منداڵی خۆمە و من دەیپارێزم، هەرێ ئەو معنایی دەگەینی کە من تەنیا ئەو منداڵم هەیە و تەنیا ئەم منداڵە دەپارێزم. یعنی ئەم قسەیە هەر ڕێک ئەم قسەیە یعنی موافقی معنای ئەم ئاەتەیە. یعنی من منداڵێکم هەیە، چەندین منداڵم هەیە، بەڵام ئەو جارە منداڵێکم لەگەڵ خۆمیناوە، ئێستا ئەو منداڵم لە لای منە. یەکێک لە من دەپرسی دەڵێم بەڵێ ڕۆڵاوە منداڵی خۆمە و من دەیپارێزم. یعنی معناوی ئەوە من تەنیا ئەو منداڵە دەپارێزم، معناوی منداڵەکانی تر بەڕەڵام کردووە، معنای خێزانەکەم ناپارێزم، معنای خزم و کەس یعنی معنە تەنیا ئەوە هیچ تر ناپارێزم، سیارەکەم ناپارێزم، خانووەکەم ناپارێزم، سەروەت و سامانەکەم ناپارێزم، هەتا دوایێ. یعنی ئەمە مەسەلەن تۆ بێ وەڵا ئەمە حەسری تێدا دوای باشە خوای گەورە بەس قورئانی هەر مەسەلەن خوای گەورە کەونی نەپاراستووە، حەفزی کەونی نەکردووە، ئەو سیستەمە وردەی کە کەون لەسەری دەڕوات کە ئەگەر بە ئەوەیەک تەمان لە کۆتایی زەمان کە تێکەچی نیزامی کەونی دنیاش تێکەچی کۆتایی پێدێ. هەتا ئێستا و لە سەرەتای کە خوای گەورە دنیای دروست کردووە هەتا ئێستا و هەتا ڕۆژی قیامەت چێ کەونی پاراستووە، چێ ئەو ئەسمانانەی پاراستووە ها بۆ ئەوەی کە بەر نەبنەوە لەسەر سەرمان، چێ پاراستوێتی؟ تەنانەت مەسەلەن کە هەندێک زانایان لە ئەهلی تەفسیر کە باسی مەسەلەن حفظی منداڵەکە منداڵ کە دەڵێ خوای گەورە ئێستاش ئەوە زۆر باوە لە ناو خەڵک و ئەوە دەڵێ مەسەلەن منداڵ خوا دەیپارێزی، یان مەسەلەن مەلائیکەت دەیپارێزی. یعنی منداڵێ وا هەیە والله دەبینی منداڵم بینیوە لە قاندرمە ڕۆژ نییە کە لە قاندرمە بەرنەبوویتەوە لە سەرێ تا خوارەوە سەری هەمووی شکاوە و لفافە و یعنی لەوانەیە جارەوە هەیە لە بان بەربوویتەوە بە کاشی کەوتووە، کابرا گوتیتی ئەوە مستحیلە دەبێ حیاتی لێ بڕا. دەبینی دەچی دەبینێ خوا حەفزی کردووە. یعنی مەبەستم سەدا نمونە دەتوانی بینیەوە. یعنی باشە خوای گەورە بەس قورئانی پاراستووە، هیچ شتێ تری نەپاراستووە، هەر لە ژیانی خۆمان مەسەلەن، هەر لە کەون و کائینات، هەر لە ئینس و جن، لە هەموو. بۆیە یعنی ئەمە ئەم قسەیە هیچ ئەسڵ و ئەساسێکی زانستی نییە کە تۆ بێ بڵێ وەڵا ئەمە حەسری تێدا و دەلالەتەکەی مەبەستی پێ ئەوەیە. هەر ئەو نمونەی کە من هیناومەوە قسەکە تەواوە، من دەڵێم ئەو منداڵی خۆمە و من دەیپارێزم، بەڵام ئەو معنای ئەو تەفسیرە لێک نادرێتەوە کە من تەنیا ئەوی دەپارێزم، هەرچی منداڵێ ترم هەیە حەقم بەسەر نییە، عایلەکەی من ئەوانەی تر هەرچی ماڵ و سەروەت و سامانم هەیە، هەرچی ملک و ئەملاکم هیچ بەلامەوە گرنگ نییە، هیچیان ناپارێزم، بەس تەنیا ئەو منداڵە دەپارێزم. ئایا ئەو معنای لێک دەدرێتەوە؟ نەخێر. بۆیە لێرە ئێمە بڵێن ئەگەر بینە سەر بەڵگەی حفظی سنە، یعنی ئەمە گوتمان طبعا ئێمە لە قورئان لە سنە بەڵگەی عەقلی بەڵگەی مێژوویی هەمانە، یعنی نەک بەڵگەیەک، چوار بەڵگەمان هەیە، کۆمەڵە بەڵگە لە قورئان، لە سنە خودی سنە، لە عەقل بەڵگەی عەقلی لوجیک و مەنتیق، بەڵگەی مێژوویش، ئەوانە هەمووی دەسەلمێنن کە خوای گەورە چۆن قورئانی پاراستیە سنەشی پاراستی، حەفزی سنەش لە پاڵ قورئان خوای گەورە وەعدی داوە. تەنیا لەوانەیە ئەوەندە بتوانین بڵێن جیاوازی حەفزی قورئان لەگەل سنە ئەوەیە کە خوای گەورە ڕاستەوخۆ وەعدی پاراستنی قورئانی داوە، بەڵام خوای گەورە وەعدی پاراستنی دینی داوە لە زمنیشی کە سنەیە بە غێر مباشر، ئەویش چییە؟ لە ڕێی ئەو هەموو گەورە زانایانە لە سەحابەوە بگرە هەتا تابعین و هەتا دوایێ، ئەو هەموو جهودە کە ئەنجام دراوە، ئەو هەموو هەوڵ و ماندووبوون و تێکوشانە کە کراوە، ئەم هەموو وردەکارییە، ئەو هەموو زانستانە کە زانایان دایانمەزراندووە، بەس فی سەبیل ئەوەی مەسەلەن کە جیا بکرێتەوە حەدیسەکە خەلەلێکی زۆر بەسیت و کەمی تێدا بی جیا بکرێتەوە لەگەڵ حەدیسەکە هیچ ثابت بی لە ڕووی ثبوت و لە ڕووی جێگیر و صحیحیەوە، یعنی ئەوانە هەمووی بەڵگەن لەسەر چی؟ لەسەر ئەوە کە خوای گەورە. واللە ئەوەی شارەزاییەکی هەبی لەسەر مێژووی سوننەت، یەعنی شارەزایەکی بڵێن ڕووکەشی سادەشی هەبی، بڕوای وابی کە خوای گەورە دینەکەی پاراستووە بە قورئان و بە سوننەتیش. بۆ ئێمە ئەگە بێینە سەر بەڵگەکان، ئێمە گوتمان پێشتر باسمان کرد گوتمان هەر خودی ئینا نحن نزلنا الذکر ئەمە دەکەینە بەڵگە لەسەر حفزی سوننەش، ئەوجا یوریدون لیطفئوا نور اللە ئەوەش هەر لە قورئان گوتمان ئەویش هەر حفزی سوننەش دەگرتەوە. ئەوجا خوای گەورە ئەو ئایەتەی کە ئێستا گوتمان کە دەفەرمی وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم، کەواتە حفزی سوننەش هەر لە حفزی قورئانەوە وەرگیراوە. خوای گەورە کە فەرمانەکە کە دەبی ڕوونی بکەیەوە، کەواتە دەبی ڕوونکردنەوەش پارێزراو بی، نەک تەنیا وشەکان و پیتەکان پارێزراو بن، ڕوونکردنەوەش. ئەوجا ئایەتێکی تر خوای گەورە کە لە سورەتی قیامە لە سێ ئایەت کە لە 17 بو 19 خوا دەفەرمی کە باسی قورئانەکە دەفەرمی إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه، دوای دەفەرمی ثم إن علينا بيانه. ثم إن علينا علی خوا وەعدی داوە، ئەمە وەعدی خوایە، ئەمە وەعدی خوایە. خوا فەرمووی ئێمە ئەو قورئانە ها کە دامان بەزاندووە ئێمە لەسەر ئێمەیە کە کۆی بکەینەوە، کە بپارێزین. ئەوجا دوای فەرمووی چی؟ و لەسەر ئێمەیە کە ڕوون بکەینەوە، لەسەر ئێمەیە کە ڕوون بکەینەوە. ئێ باشە ڕوونکردنەوە خوای گەورە تەنیا لە قورئان قورئانی ڕوون کردەوە؟ نەخێر، بەلکو بەشەکی کەم دەتوانین بڵێن ئێمە سەرچاوەی تەفسیری قورئان خودی قورئانە، بەڵام بەشە هەرە زۆرەکەی سوننەیە. ثم إن علينا بيانه، خوای گەورە فەرمووی ئێمە لەسەر ئێمەیە کە ڕوونی بکەینەوە. ئێ لە ئایەتەکەی تریش ئەم ئەرکەی بە پێغەمبەر صلی الله علیه و سلم سپارد کە فەرمووی ئەم قورئانەمان بۆ تو نارد بۆ ئەوەی کە تۆ ڕوونی بکەیەوە. دوایە لەم ئایەتە فەرمووی و ئێمە ڕوونکردنەوەکە دەپارێزین. یعنی لە ئایەتی یەکەم گوتمان وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم، ئەمرەکە فەرمانەکە بۆ پێغەمبەر صلی الله علیه و سلم کە دەبی تو هەڵسی بەو ڕۆلە بەو مهمەیە کە تو دەبی ڕوونی بکەیەوە، تەفسیری بکەی، شی بکەیەوە، جێبەجێ بکەی، تطبیقی بکەی ئەم قورئانە. دوای لەم ئایەتەش فەرمووی ثم ان علینا بیانە، ئێمە ئەو ڕوونکردنەوە و ئەو بەیانە و ئەو واتا و مەعنا و تەفسیری ئایەتەکان و قورئان ئێمە دەیپارێزین. ئەمەش بەڵگەیەک هەر لە خودی قورئان. ابن حەزم ئایەتێکی تر دەکەتە بەڵگە، تەبعەن ئەو بڵێن زیاتر لای ئەوم بینی کە دەیکەتە بەڵگە لەسەر حفظی سوننەش نەک بەس قورئان. ئەو ئایەتی سورەتی مائیدە ئایەتی سێم کە دەفەرمێ الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا. دوای تەفسیرەکەی کە تەفسیری دینیش لە ئایەتێکی تر هاتووە کە خوا فەرمووی ان الدین عند الله الاسلام. بزانە لە ئایەتەکە فەرمووی چی؟ الیوم اکملت لکم دینکم، باسی دینەکە. و لە ئایەتەکەی تریش تەفسیری دینەکە، دین چ دینەکە؟ ان الدین عند الله الاسلام، دین لە لای خوای گەورە بریتیە لە دینی ئیسلام. و خواش لێرە فەرمووی الیوم اکملت لکم دینکم، نەی فەرمووی قورئانکم، فەرمووی دینکم، من دینەکەتانم بۆ کامل کرد. طبعا کە کاملم کرد و طبعا یعنی حفظم کرد، پاراستم بۆ ئێوە، بە کاملی تەسلیمی ئێوەم کرد، گەیاندم بە ئێوە دینەکە، کە دینیش کەس نەیگوتووە دین بریتیە تەنیا لە قورئان. لە مێژووی ئیسلامەوە یەک زانای موعتەبەرم بۆ بینە لە زانایەکانی سەحابە تابعین هەتا خوارەوە هەتا ئێستا هەتا ڕۆژی قیامەتیش کەس نییە زانایەک بی ئەهلیەتی علمی لەلای بی کە بێت بڵێت وەڵا تەنیا قورئان بریتیە لە دین، وەکو لە سەرەتاوە باسم کرد کە ئەم بیروکەیە هەل هەر بیروکەیەکی شاذە نامووە و هەریش ئەوها مایتەوە تا ئێستا تا ڕۆژی قیامەتیش، لەبەرەوە چونکە هیچ بنەمایەکی زانستی نییە بەڕاستی. بۆیە بەڕاستی یعنی کەواتە ئەم ئایەتە باسی ئەومان بۆ دەکا کە خوای گەورە دینەکەی پاراستووە و ڕازی بووە بە ئیسلام کە ببی بە ئاینی پیرۆزی بڵێن خەلک کە ئاینی حەقە و کوتا ئاینە و خوای گەورە بڵێن ئەم ئاینەی پاراستیە وەکو ئاین وەکو دین کە قورئانیش دەگرتەوە و حەدیسیش دەگرتەوە. ئەگە بێینە سەر بەڵگەی حەدیس، بەڵگەی سوننە، تەبعەن زۆرمان هەیە، لێرە دوو حەدیسم ئاماژەم پێ کردووە. یەک لەوانە تەبعەن ئەمە بەس مەوزعی شەهادەکە باسەکەین کە حەدیسەکە صحیحە لە سونەنی ئەبی داود هاتووە، بڵێن ئەوانی تەحقیقیان کردووە بە صحیحیان دانەوە کە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمووی علیکم بسنتی. وسنة الخلفاء المهدیین الراشدین تمسکوا بها وعضوا علیها بالنواجذ. یعنی لێرە فەرمانەکە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرمان بە موسڵمانانەکە دەفەرمی چی؟ علیکم بسنتی، یعنی ئێوە واجبی سەرشانتانە، ئەرکە، فەرزە لەسەرتان ئەی موسڵمانان ئەی ئیمانداران کە دەست بە سوننەتەکەی من بگرن. کەواتە باشە ئەم حەدیسە ئەگەر ئێمە بڕوامان وابی کە سوننەت پارێزراو نەبووە و لەناو چووە و نەماوە و تەنیا بۆ سەحابە ئەو وەختی ئەوە بووە، هەرێ باشە من و تۆ چۆن ئەم فەرموودەیە جێبەجێ بکەین؟ هەرێ سوننەتەک ئەگەر حفظ نەکرابی، حفظ نەکرابی چۆن من و تۆ دەتوانین دەستی پێوە بگرین، تطبیقی بکەین، بە شوێنی بکەوین، جێبەجێی کەین؟ حتمما دەبی خوای گەورە ئەسبابەکانیشی مهەیئ کرد کە ئەم سوننەتە مادەم سەرچاوەی دووەمی شەریعەتە و حجیەتەکەی لە خودی قورئان وەرگیراوە، ئیلا دەبی بپارێزرێتنیش. خوای گەورە ئەسبابی پاراستنی سوننەی بڵێن دابین کرد یان مهەیئی کرد لە ڕێی وەکو گوتم ئەو هەموو زانایانە و ئەو هەموو زانستانە و ئەو هەموو جهود و هەوڵ و ماندووبوون و تێکوشان و ئەو هەموو تایبەتمەندی و مەرج و زەوابت و ئەو هەموو فلتەرانە کە دایان ناوە. کەواتە عەلەیکم بسونەتی، ما ئەگەر ئەو سونەتە نەمابی من چۆن دەتوانم دەست بەو سونەتەوە بگرم، چۆن دەتوانم جێبەجێی کەم؟ ئەوجا لە حەدیسێکی تر کە ئیمامی حاکم ڕیوایەتەکە و بڵێن ئەویش هەر بڵێن زانایان تەسیحیان کردووە کە دەفەرمێت ئینی قد ترکت فیکم شیئین لن تضلوا بعدهما، کە فەرمووی چی؟ شیئین، یعنی من دوو شتم بەجێهشت لە دوای خۆم بۆ ئێوە، دوو شتم بەجێهێشت بۆ ئێوە، نەیفەرموو یەک شتم بەجێهێشت. ئێ ئەمە پێغەمبەری خوایە، خۆ ئەگەر تەنیا قورئان بەڵگەیە و تەشریعە و وەحیە و سوننەت بڵێن دینە و یعنی ئەو کاتە پێغەمبەر صلی الله علیه و سلم دەیفەرمووی ئەو قورئانەم بۆ تو بەجێهێشت بۆ ئێوە بەجێهێشت و تەنیا قورئان کیفایەتە و تەنیا دەست بە قورئانەوە بگرن، تەنیا قورئان جێبەجێ بکەن. بەڵام فەرمووی من لە دوای خۆم دوو شتم بۆ ئێوە بەجێ دێلم کە ئێوە کاتی کە دەست پێوە دەگرن بە شوێنی دەکەون تەتبیق و جێبەجێی دەکەن، لن تضلوا بعدهم، گومڕا نابن بە هیچ شێوازێک، بە شوێنکەوتن و دەستگرتن بە هەردووکیانەوە نەک بە یەکەکیانەوە، بە هەردووکیانەوە، کە فەرمووی کتاب اللە و سوننەتی، کتابی خوا کە قورئانی پیروزە و سوننەتی. و هەر بۆیەش مەسەلەن زانایان کاتی کە دێن باسی سەرچاوەی شەریعەت و مەسادری تەشریعەکەن، تەبعەن تەنانەت کە باسی ئیجماعەکەن دەبی مستەنەدەکەی لە قورئان و سوننە وەرگیراوی، کە باسی قیاسەکەن قیاسە کرێ لەسەر حکومە کە نەسی پێ هەبی لە قورئان هاتبی یان لە سوننە هاتبی، بەڵام سوننە سەرچاوەیەکی مستەقلە سەربەخۆیە قورئان و سوننە، بەڵام هەرچی سەرچاوەکانی ترە ئەوەی متفق علیه کە گوتمان ئیجماع و قیاسە، ئەوەی مختلف فیه کە استصحاب و استحسان و مصالح مرسلە و سد ذرائع و تەنانەت قەولی صحابی و شرع من قبلنا و هەتا دوایی، ئەوانە هەمووی کە خلاف و قسەی زۆری لەسەرە، ئەوانەش هەمووی دەبی مستەنەدێکی شەرعی هەبی لە قورئان یان لە سوننە. بۆیە فەرمووی ترکت فیکم شیئین، دوو شتم بەجێهێشتووە لە دوای خۆم، ئەویش کە قورئانە یان چییە یان بڵێن سوننەتی پێغەمبەر صلی، یعنی هەردووکم بەجێهێشت لە دوای خۆم. بۆیە بەڕاستی یعنی ئەم بڵێن بەڵگانەش هەمووی ئەوەمان پێ دەڵێ کە تەنانەت ئەو ئایەتە تاکە ئایەتەش کە ئەوان استیشادی پێ دەکەن کە بەڵگە نییە لەسەر تەنیا حفظی قورئان، بەلکو حفزی دینە، بەلکو ذکر لەوێ مەبەستی پێ گشتگیرترە، ئەویش کە مەبەستی پێ چیە؟ مەبەستی پێ قورئان و سوننەیە. دێنە سەر بەڵگەی عەقلی، بەڵگەی عەقلی بەڕێزان، ئەمە گوتمان بەڵگەی قورئان چەند بەڵگەیەکمان باس کرد لەسەر حفزی سوننە، ها نەک حفزی قورئان، یعنی حفزی دین کە سوننەش دەگرتەوە. بەڵگەی سوننە کە زۆرن، لێرە دوو حەدیسمان باس کرد. دێنە سەر بەڵگەی عەقلی. طبعا بەڵگەی عەقلی لێرە هەر لە قورئان وەرگیراوە بەڵام بە عەقل، یعنی چۆن؟ مەسەلەن دەڵێ باشە ئەم ئایەتەی کە ئێوە کردتانە بەڵگە ئینا نحن نزلنا الذکر لە ئایەتی چەندە لە چ سورەتەکە؟ ئایەتی نو لە سورەتی حیجرە. دەڵێ جارێک پێش هەموو شتە خوای گەورە لە قورئانی پیروز کاتی کە. ویستیتی باسی قورئان بکە بە سەراحەت وشەی قورئانی بەکاری ناوە یان نا؟ بە سەراحەت بەکاری هیناوە. یعنی مثلا إن هذا القرآن يهدي للتي هي أقوم. مثلا لەم ئاەتە نەیفەرموو إن هذا الذكر، مثلا فەرموو إن هذا القرآن. طبعا لێرە کەس ناتوانانی لێرە بڵێ قورئان مەبەستی پێ سوننەشە، چونکە بە سەراحەت باسی قورئانی کرد. مثلا بل هو قرآن مجيد في لوح محفوظ، وانیە؟ لەوەی باسی قورئانەکە. ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. یعنی لێرە قسەکە پرسیارەکە ئەوەیە، یعنی لە ڕووی عەقلیەوە باشە خوای گەورە لە هەر جێیەک کە مەبەستی پێ ئەوە بی کە باسی قورئان بکە بە سەراحەتەن وشەی قورئانی بەکارهیناوە، هەرێ خێرە لەم ئایەتە وشەی قورئانی بەکارنەهیناوە وشەی ذکری بەکارهیناوە، فەرمووی انا نحن نزلنا الذکر، کەواتە لێرە مەعنای ذکر گشتگیرترە عامترە لە قورئان، خۆ ئەگەر مەبەستی تەنیا پێ قورئان بوو بۆچی بە سەراحەت وەکو لەم ئایەتانەی کە خویندمەوە بۆچی بە سەراحەت خوای گەورە مەسەلە نەیدەفەرموو انا نحن نزلنا القرآن، کە ئەو کاتە کەس نەیدەتوانی مناقشە بکە مجادلە بکە، کەس نەیدەتوانی تەفسیری نوێ بینی، کەس نەیدەتوانی بڵێ ئەمە عامە تایبەت نییە بە قورئان، وەنیە؟ ئەمە بەڵگەیەکی عەقلیە یان نا؟ ئەمە یەک. دووەم دەڵێ باشە ئەمە ئەم ئایەتە لە چ سورەتەکە؟ لە سورەتی حیجرە. ئایەتەکە ژمارە چەندە؟ ژمارە نووە. دەڵێ لە هەمان سورەت ژمارە یەک، طبعا ئەمە غەڵەتە سورەتی حیجرە نەحل نییە، ئەمە بەس ئەوە بە غەڵەتی نووسراوە. ئایەتەکە چییە؟ دەڵێ تلك آيات الكتاب وقرآن مبين. ئەمە ئایەتی ژمارە یەکی سورەتی حیجرە. بۆیە لێرە لە ڕووی زمانەوانیەوە، لە ڕووی زمانەوانیەوە طبعا کە قورئان لە ڕووی بەلاغەتەوە لە یعنی لە قیمەیە، لە پلەی هەرە بەرزە لە ڕووی بەلاغەتەوە. دەڵێ ئەگەر لێرە مەبەستی خوای گەورە تەنیا پێ قورئان بی، مەفروزەوە ئاەتەکە بە زەمیر لێرە بێتن. یعنی خوای گەورە مەسەلەن لە ئاەتەکە بڵێ إنا نحن نزلناه، إنا نحن نزلناه وإنا له لحافظون. بو چونکە پێشتر باسی قورئان کراوە یان نا لە ئایەتی ژمارە یەک وازحە باسی قورئان کراوە، کەواتە لە ڕووی بەلاغەتەوە لە دوای ئەوە مەفروز ئەوە بە زەمیر لێرە ئەگەر مەبەستی ذکر تەنیا پێ قورئان بی مەفروز ئەوە ئایەتەکە لە ڕووی بەلاغەتەوە بە قوەترە بی بڵێ إنا نحن نزلناه، چونکە ئەو وەختی زەمیری ها لە بوو چ دەگەڕێتەوە؟ لە بوو پێش خۆی دەگەرێتەوە. پێش خۆیەکەش چییە؟ باسی قورئان کراوە لە ئایەتی یەک. ئەو کاتە لە ڕووی بەلاغەتەوە بە قوەترە بی و ئەو کاتە هیچ تەفسیرێکی تر هەڵناگری بڵێن ئەمە مەبەستی پێ غەیری قورئانە. ئەو کاتە دەبی بڵێن ئەم زەمیرە دەگەڕێتەوە بۆ پێش خۆی، پێش خۆش قورئان هاتووە وشەی قورئان، کەواتە ئەمە مەبەستی پێ چییە؟ مەبەستی پێ قورئانە. باشە بەڵام ئەوە بەچی هاتووە؟ نە بە زەمیر هاتووە، وازحە، نە بە زەمیر هاتووە، نە بە بڵێن سەراحەتەنیش هاتووە. یعنی بۆیە ئەم هەردووە بەڵگەی عەقلین لەسەر ئەوەی کە وشەی ذکر ناکرێ تەفسیر بکرێ بە قورئان، چونکە وەکو گوتم ئەگەر قورئان بی بۆ خوای گەورە بە سەراحەتەن نەیدەفەرموو إنا نحن نزلنا القرآن، وەکو لە شوێنێ تر قورئان بە سەراحەتەن هاتووە. ئەگەر تەنیا قورئان بی بوو بە زەمیر نەیدەفەرموو إنا نحن نزلناه، چونکە پێشتر باسی قورئان کراوە لە ئایەتی یەکەم. بۆچی فەرمووی إنا نحن نزلنا الذکر؟ کەواتە ذکر لێرە مەبەستی پێ چییە؟ مەبەستی پێ دینە، مەبەستی پێ شەریعەتە، مەبەستی پێ وەحیە، مەبەستی پێ پەیامی پێغەمبەرە درودی خوای لەسەر بێ. هەر یەک لەو مەعنایانە لەو تەفسیرانە کە تو تەفسیری دەکەی شمولی سونەش دەکە یان نا؟ شمولی سونەش دەکە. و ئەسڵیش وایە وەکو دەڵێن کە موافقی عەقلە ئەوەیە کە شمولی سونەش بکە، چونکە سونەش بڵێن جزئەکە گرنگە لە دین و بەستراوە بە قورئان و متلازمن پێکەوە، مقترنن پێکەوە، تەواوکەری یەکترن. حجیەتی سوننە هەر لە قورئان وەرگیراوە، تو ناتوانی قورئان جێبەجێ بکەی ئیلا دەبی لە سوننەش بڵێن تێگەشتبی، یان لە سوننەش وەرگرتبی، یان بڵێن تەفسیری قورئان لە سوننەت وەرگرتبی، یان تەطبیقی قورئان لە پێغەمبەر صلی الله علیه و سلم وەرگرتبی. کەواتە تەفسیری مەعقول و مەنتقی و بڵێن نیزیکتر لە بوو سیاقی ئایەتەکان ئەوەیە کە ئێمە تەنانەت بڵێن تەنیا ئەو بەڵگەیش کە هەتانە. کە باسی ئەوە دەکا ئەوەش باسی ذکرە، ذکریش گشتگیرە، باسی وەحیە، باسی دینە، باسی شەریعەتەکە، سوننەش دەگرتەوە، کە لە کاتێک ئێمە تەنیا ئەوەشمان نییە، تەنیا ئەو بەڵگەمان نییە، وەکو باسم کرد ئەگەر تەنیا ئەو بەڵگەشمان هەبی بەهەرحاڵ ئەمە باسمان کرد چەندین بەڵگەی ترمان هەیە هەر لە خودی قورئان لەسەر حفظی سوننە و لە سوننە خودی سوننە لەسەر حفظی سوننە و لە عەقل وەکو باسمان کرد. ئەوجا بەڵگەی مێژوویش کە ئەمە ئینشاڵا دێلین لە بوو دەرسێ داهاتوو و یعنی خاڵێک یەک دوو خاڵێ بچووکمان دەمین ئینشاڵا هەوڵەدەین لە دەرسێ داهاتوو تەواوکەین ئەم بابەتە کە ئەمانە هەمووی بڵێن ئێمە تەرکیزمان کردە سەر لایانی زانستی بەحت دوور لە بابەتی عاتیفە. ئەوانە هەمووی بەڵگەی بڵێن مەلموسن، بەڵگەی زانستین، بڵێن بنەمایەکی زانستیان هەیە، نەک مجرد وەکو ابن حەزم ڕەحمەتی خوای لێبی دەفەرمێت تخصیص بلا دلیل، کە ئەتوو بێی تەخسیس بکەی مەعنای عام تەخسیس بکەی بەبێ ئەوەی کە بەڵگەیەکی زانستی تەواوت هەبی بۆ ئەوەی کە بڵێن فعلا ئەم بەڵگەیە دەلالەتی تەخسیس کردنی تێدا، کەواتە نەسەکە هەر بە عامی دەمیتەوە کە عامەکەش ئەوەیە کە شمولی سوننەش دەکا کە وەکو دین تەفسیر بکرێ، وەکو بڵێن شەریعەت، وەکو وەحی، کە ئەو کاتە هەردووی دەگرتەوە و ئەو کاتە طبعا ئەمە دەڵێن خوای گەورە نەک تەنیا وەعدی پاراستنی قورئانی داوە بەلکو وەعدی پاراستنی دینی داوە لە زمنیشی کە سوننەش دەگرتەوە. ان شاء اللە ئەو دوو خاڵەی کە ماوە لە دەرسی داهاتوو تەواو دەکەین. وآخر دعوانا الحمد لله رب العالمین.